بەڵێ بینەرانی بەڕێز، هەر ئێستا لە live ێکی ڕاستەوخۆ لەگەڵتانین کە باس لە بابەتەکانی social media دەکەین بە خراپی. ئایا دەمانەوێت بزانین ڕای خەڵک وەگرین کە social media بە خراپی بەکاردێنێ ڕایەکانیان چۆنە؟ سەعدیە و جلانم زۆر بە دڵ بوو. بەس ئەڵێم ئەمجارە بۆ نەچین ئاڵتون بکڕین ئینجا ئەبە قاڵب. ئاڵتون ئاڵتون لە بۆ بکڕم گرانیش بێ ناخۆشی. سلام علیکم. علیکم السلام علیکم السلام و رحمة الله و برکاته. مامە جا نونو مامە دەرە درت لێ. کاچی من نا ڕاستەوخۆیە. بەڵێ بەڵێ ڕاستەوخۆیە ئێستا سەری live ەکەش کە مامە جان. ئەی قوڕم بە سەری سەعدی. بۆ بۆ مامە. هەشم بە سەری سەعدی. کورە بابە ڕاگرە ڕاگرە ڕاگرە. نا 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 مامە جان چەند پرسیارێک لێ دەکەین دەمانەوێ ڕای تۆ وەگرین لەسەر social media بە خراپی. ئا ڕای تۆ چۆنە؟ ڕای منت دەوێ؟ وەڵی social media نیە دوو منداری وەچی گۆتێکی دایە. ئیلۆ مامە. کە پیرۆزە کاکە پێویستە ئێش و ئازارەکانی خەڵکی بگەینی نەک لە خۆتانەوە لە ناو بازاری live ەکمان لەگەرە بەڕاستە خۆ لەگەرتی کورە واز بدە کاکە خەرگێ کێشەی هەیە. تەنیا چەند پرسیارێک لێ دەکەن ئایا ڕای تۆ وەردەگرن لەسەر social media بە خراپی ڕای تۆ چییە؟ live ەکە ڕاگرن دوایە دەست پێ دەکەینەوە. بۆ مامە جان تا ئێستا live ە و خەرک سەیرمان دەکات و. کورە بابی من چاوەکە بە تو تو لۆ تووشی مشکلەم دەکەی. تەنیا چەند پرسیارێک لێ دەکەن تەواو. کورە کورە بابی من نەفرەت لە پرسیارەکانی تو. مامە جان. وازم لێ بینە عەزیزەکەم وازم لێ بینە. ئەو ژنە بابی تۆ پێش کامرەی هولۆ ڕۆی ئەو ژنە کێ بوو؟ سەعدی لەگەڵ ژنان بوو لە بازاڕ؟ سەعدی؟ خیانەتیان لێ دەکەی؟ کوا جواب دەوە سەعدی جواب دەوە دیسان خیانەت دەکەی سەعدی ها؟ ئەو جارە بە چاوی خۆم دیتم خۆ جوابیش ناداتەوە جواب کو جواب دەداتەوە جارێ مەشغوڵە جواب دەوە سەعدی جواب دەوە خوایە شێت بووم خوایە شێت بووم. کورە وازم لێ بینە بابم غەریبە چی وە چی من چی پێی لۆ خەلکی باسکە بەزازێ چی وە چی من چی پێی لە بۆ خەلکی باسکە وازم لێ بینە وازم لێ بینە ئەوەش ڕەشکەوە بەو قورعانە چی خراپە پێتان دەکەم. وەرە لای وەرە لای وەرە لای بەڵێ وەرە. سەعدی چی بوو؟ هەرچی منداڵ و تار هەیە لەگەڵ ڕێزم نییە مایکە چیان دایکە دەستی کورم بەسەر لا بلێ و دایڤێ دیتبی والله ئەلو. سەعدی ئەو ژنە کێ بوو لەو live ە لەگەڵت؟ ژنی چ کاچی بن ئەوە ژنێک بوو بوێن دەرێ داهات. کوڕە سەعدی ئەو ژنە لەگەڵ تۆ بوو تەنانەت ئەو پەیامنێرەش گۆتی گۆتی ئەو حەز ناکی خێزانەکەت دەرکەوێ. کورە ئەو غەڵەت تێگەیشت بۆ پەیامنێرە ئەها با مەسەلەکە دووبارە باس بکەم. نا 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 مەسەلە و مەسەلە لۆ من باس مەکە سەعدی. جارێ ئیشم هەیە ئیش چزانم کێ بوو کاکە قەپاتی کە. چی ئەڵێ چی؟ هەشم بەسەری دەرێ ئەو ژنە کێ بوو؟ ئەی چی بکەین سەعدی؟ هەستی کردیە بە خودای هەستی کردە تازە تیا چووی. سەعدی جان. سەیرکە خۆ پلانێکی بۆ دابنێ بڕۆ قسەیان لەگەڵا بکە بزانە حلێکی بۆ بدۆزەرەوانێ. وورە بە شەق پێیان دەسڵمەوە لێرە بە تو لێرە. باشە باشە خێرا. سەعدی ئیشت ئەوەیە خیانەت دەکا و لێشم دادەخا هەقی خۆتە هەقی خۆتە با ئەو ڤیدیۆیە record کەم. بەڵێ بینەرانی بەڕێز هەر وەکو دەزانن ئێستا social media زۆر لە ڕووی خراپیدایە و بە خراپە بەکاردێت کە هەزارەها کەس ئەبێنە قوربانی بەهۆی social media وە. یەک لەوانە ئەمنم. بیسڕەوە کورە. ڕاگرە کورە. ڕاگرە. بیسڕەوە. بیسڕەوە. بیسڕەوە کورە ئەوەی لە کەللە دەدەم ها. بیسڕەوە. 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 ئادی بەدەست چێ؟ تەلەفۆنی لۆ بکە. دەی تەلەفۆنی لۆ بکە کورە. تەلەفۆنی لێ دەکەم مامە جان بەس تۆ تووڕە مەبە. ئەدی حەیات بردم تووڕە نەبم ژنەکەم تەلەفۆن دەکاتن. ئەلو کاک نەسرەدین ئەوە مامەیەک هاتێ دەڵێ ڤیدیۆکان بسڕنەوە live ەکە. وەڵا نازانم ئەڵێ کێشەی عایلیم هەیە. بەدەمە کورە باشی مامۆستا ئەو live ەی بسڕنەوە ئەو live ەی بسڕنەوە ژیانم لێ تێک مەدەن. کورای هاوار کورە بەینی خۆمان بێ ئەمە ژنی دووەمم هەیە کەس نازانێ. ژنەکە ئەو live ەی بە ناخێری گیانتان کردتانەوە ئەمنی دیت لەگەڵ خێزانەکەم ئێستا کە تەلەفۆن لۆ کردیمە دەرێ ئەو ژنە کێیە جا زوو بیسەرنەوە وەبی فێڵە چی ببینمەوە پلانە چی ببینمەوە مشکلی خۆمی پێ حەلکەم دەبیستنەوە دەی. مامە جا مایکەکەمان دێوە؟ بتان دەم گۆش لێ ڕانەوەستن بەو قورعانێ بتان بینمەوە جارش کە سەری خەرچی لە قورە ڕاکە چی خراپە پێتان دەکەم بڕۆ دەر بڕۆ. ئەو ڤیدیۆیە لۆ نەما ها؟ ئەو ڤیدیۆیە کا لێرە بوو تازە تازە تەمشام دەکرد. ئەو ڤیدیۆیە لۆ نەمایە؟ ئەو ڤیدیۆیە لۆ نەمایە؟ ڕاوە با تەلەفۆنی بۆ بکەم پێی ڕەشکردنەوە. سەعدی چی بوو کابرا وتی ئەسڕمەوە؟ تەلەفۆنم لۆ مدیرەکەی کرد گوتی دەسڕمەوە. ئەی چی بکەین سەعدی؟ بەڵێ. سەعدی ئەو ڤیدیۆیە لۆ نەمایە؟ چزانم چزانم لۆ نەمایە تەلەفۆن و پەیجەکەی بکە بڵێ لۆ نەما. دڵنیامە تو پێت گۆتن گۆتت ئەو ڤیدیۆیە ڕەشکەنەوە. کورە بابە غەریبە چوە چی من چیە من مدیری تەلەڤزیۆنی مە ڕەشی بکەمەوە دوای چێ بەجێ من دەکا ئەتو خێزانی منی بەجێ ناکەی مدیری تەلەڤزیۆنەکە بەجێ من دەکا. بەس وەرەوە ماڵێ دەردت تیمار دەکەم. با بە کاکم بڵێم ئەتو دەردت تیمار دەکەم. دەرێ وەرەوە ماڵی دەردت تیمار دەکەم. ئەی چی بکەین سەعدی؟ کو حەلی کەم. سەعدی ئەها وەتا لەویا وەستاون بڕۆ قسەیان لەگەڵا بکە بڵێ ئەمە ژنی من نەبوو ئەمانە بکە بە شایەت. بابە تازە ئەوانە ڕایان کرد. سەعدی وەتا لەویا وەستاون قسە ئەکەن. وتە وەڵا لەوێ نەگە لە سپۆرت. ئەی چی؟ کاکە وەرن وەرن ئیش پێتانە. وەرن کورە دە وەرن. دە وەرن دە وەرن. دە وەرن وەرن. وەرە بابە لێتان نادەم وەرن. ئەنگۆ کوڕی باش ئەنگۆ بەڕاستی لەوانەیە لەبەر نەبوونی و ئیشەتان کردووە بەڵام ئەم ئیشێکی زۆر زۆر زەرووریم پێتانە پارەشتان دەدەم ئیشی وەکو چ؟ بە ئیشەکەتان لۆ باس بکەم. کاکە ڕازین؟ ڕازینە. زۆر باش دەی با وەرە وەرە وەرە.